ئەم کاتتان باش من ئێستا لە شوێنێکم کە بەڕێز نەجمەدین کەریم پارێزگاری کەرکووکم لەگەڵە لەسەر چەند پرسێک کە تایبەتن بە کەرکووک بە تایبەتی بواری خزمەتگوزاری ئەو بۆنانی کە ئێستا لە ئێستاوە کەرکووکەکان ئامادەکاری بۆ دەکەن لە مانگی ئایارە بابڵی دەست بە ئەنجامدانیەکان لەسەر ئەوانە دەمەوێت هەندێک قسەی لەگەڵا بکەم و چەند کۆبنەوەیەکی گرنگشی لەماوە ئەم هەفتەیە لە هەولێر ئەنجام داوە چەند پرسیارێکی لێ یەکەم بەڕێز نەجمەدین کەریم سوپاس بۆ دەرفەتە سەرتا با لەوە دەست پێ بکەم دوێنێ وەبزانم لێرانە کۆبنەوەیەکی گرنگت هەبوو لەگەڵ جەنابی کاکۆسەت سکرتێری یەکەمی جێگری یەکەمی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان پێ بزانین تەوەری سەرەکی ئەم باسە چی بوو یاخود کەرکووکی تێدا بوو لە گفتوگۆیەکانی نێوانتانە ئەڵبەتە من پێش ئەوەی وەڵامی ئەو پرسیارە بدەمەوە ئێمە لە ڕۆژانی ئایندەدا و ئەم مانگی سێی هەموو ساڵێک یادەوەری زۆر ئەکرێتەوە لە کەرکووک لەوانە ڕۆژی جلی کوردی ڕۆژی ئازادی کەرکووک ڕزگارکردنی باش بەڵام ئەسا زیاتر بەلامەوە گرنگ بوو لەسەرتا ئەوە لێ پرسم کە ئەو کۆبنەوەیتان لەگەڵ جێگری یەکەمی سکرتێری گشتی لەسەر چی ئەڵبەتە کاکوەسرەت جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان هەر کاتێک کە دێبوو هەولێر ئێمە چاوان بە یەکتر ئەکەوێ ئەوە بوو دوێنێ سەردانی کرد بە یاوەری کاک شاڵا و ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لەو دانیشتنەدا باسی وەزعی ناو یەکێتی کرا باسی وەزعی کەرکووک کرا بە تایبەتی و ئەو فشارانەی کە لەسەر خەڵکی کەرکووک ئەکرێت بە تایبەتی خەڵکی کوردی کەرکووک هەروەها پەیوەندیەکان لە نێوان بەغدا و لە نێوان هەرێمی کوردستانە و پەیوەندی هەرێمی کوردستان لەگەڵ وڵاتی دەرەوەدا ئەمانە هەمووی باس کرا بە دوور و درێژی و کاکوەشرەت وەزعی ناو یەکێتی بە تەواوەتی و بە دوور و درێژی بۆ ئێمە باس کرد و لەیەکەوە لەگەڵ یەکتری تاوتێمان کرد و خۆشببختانە من کاکە کۆسرەتی شمبینی بەڕاستی ئەوەتی هاتووەتەوە ئەوەتی ئەو نەشتەرگەریەی بۆ کرا لە تەندروستێکی لە هەموو کاتێک باشتر بوو ئەوەش زۆر دڵی خۆش کردین و بڕیارە کۆبوونەوە بکرێت لە ئایندەی نزیکدا و ئاگادارمانەکەنەوە لەو کۆبوونەوانە کە چۆن ئەکرێ و کەی ئەکرێ جەنابی دکتۆر دوێنێ یەکەم بۆنی نەتەوەی بوو لە کەرکووک کە ڕۆژی جلی نەتەوەی کورد بوو نازانم چی وێنەیەک بە تۆ گەیەندراوە لەسەر ئەوڕۆپشا ئەمێ لە زاری تۆ بزانم ئەو بۆنەی لە کەرکووک چۆن بەڕێوە چووە بە تایبەتی لە مانگی وەک تۆ باسک لە مانگی ئایارە بۆنەی دیکە زۆر هەیە کە لەم ڕۆژانەوە ئیداری کەرکووک دەستی بە ئامادەکاری کرد بەڵام ئەمساڵ هیچ دەنگێکی نییە ئەکرێ بزانم خوێندنەوەتان بۆ ئەمە چییە یاخود وێنەی بۆنەکەی دوێنێ چۆن بێوە گەیشتووە یەکەم شت بە نسبەتی وێنەی دوێنێ کە ڕۆژی پۆشینی جلی کوردیە ئەوە بە کەس ڕێگەی لێ ناگیرێت ئەوە هەموو کاتێک کراوە تەنانەت لە زەمانی ڕژێمی پێشووشا خەڵک جلی کوردی لەبەر کردووە لە کەرکووک لە بەغدا تەنانەت جلی کوردی لەبەر کراوە و بەداخەوە لە زانکۆی کەرکووک نەکرا هێزێکی زۆریان برد بوو ئەوێن کە نەکرێ ئەگەر ئێوە باش بەبیرتان بێ ئێمە لەو ڕۆژانەدا لە بەتایبەتی ڕۆژی جلی کوردی بەخۆمان ئەچووی نەزان کۆی کەرکووک لەوێ بەشداریمانەکرد لەگەڵ خەڵکەکە و تەنانەت نەتەوەی تر وەکوو نەتەوەی تورکمان ئەوانیش لەو ڕۆژەدا جلی خۆیان لەبەر ئەکرد ئێمە ئەچووین لەگەڵ ئەوانیشا ئەوەستاین و تەرجیحمانەکرد من مافێکی ڕەوای خەڵکە لە کەرکووکە بکرێت لە هەموو عێراقا ئەبێ ئەو مافە بدرێ بە خەڵک ئەوی من ئاگام لێیە خەڵک بە گشتی جلی کوردی لەبەر کردبوو بەڵام ئێمە بۆنەی ترمان هەیە مەسەلەن بۆنەی نەورۆزمان هەیە ئێمە پار ئەم کاتە خەریکی ئەوە بین کەوا چۆن قەڵا ئامادە بکەین بۆ ئەوەی ڕۆژی نەورۆز بکرێتەوە ئاهەنگەکەی ئاگری نەورۆز بکرێتەوە لەسەر قەڵا و لەم بۆنەیەدا نەک کورد بەڵکو عەرەب و تورکمان و کردو ئاشوور هاتن بەشداریان ئەکرد بەداخەوە وەکو من ئەزانم ئەمڕۆ بە هەڕەشەی هێزی داگیر کرد لە کەرکووک حەجدی شەعبی ئاگاداری
لاینە حزب کوردستانەکانی کەرکووکیان کردووە کەوە نابێ ئاڵای کوردستان هەڵبکرێت لە هیچ مناسبەیەکە لە دەرەوە لە ناو شارە و ئەمە بەڕاستی جێگای داخێکی گەورەیە و ئەمە جارێکی تر نیشان ئەدا کە ئەو کەسانەی هەڵسان بۆ چەواشەکردنی خەڵکو کە ئەو جۆرە ڕێککەوتنی کە کراوە ئەمە بۆ کورد باشە ئەمە دەری ئەخا تەنها کە چەند ناڕاز بوونە لەگەڵ ئەو خەڵکەدا چۆن قەت گوێیان نەداوەتە ئەوەی کەوە قیەمی بەرزی کوردستانیەت لە کەرکووک بپارێزرێت. دکتۆر، لە سەر ڕەوشی خزمەتگوزاری لە کەرکووکە خزمەتگوزارێکی کەم هەیە کە خەڵک باسی ئەکا، بەڵام ئەوەی کە ئێستا لە میدیاکانە بۆتە بابەت پرسی خۆڵ و خاشاکی ئەو شارەیە کە بە شێوەیەک تەشەری سندووە چارەسەرکردنی ئێستا لە دەستی شارەوانی و ئیداری کەرکووکیش دەرچووە. ئەمە ڕەنگە لە سەردەمی ئێوە شار هەمان ئەو خەڵکە لێو ببێتن بە ڕێژەیەکی زیاتریش بۆ سەری هەڵنەداوە یاخود نەبوونی بودجە وەکو پارێزگاری بۆ وەکالەتی کەرکووک ئێستا ئەڵێ بودجەمان نییە بۆ نییە. ئەی لە سەردەمی ئێوە کێ بوو کە بودجێ پاکردنەوەی شاری دابینەکرد یاخود لە چۆ ئەو بودجێتان بۆ دابینکرد بوو؟ یەکەم شت ئێمە کە هاتینە بووین بە پارێزگاری کەرکووک لە سێی چواری 2011 کەرکووک شارێکی پیس بوو لە ڕووی خۆڵ و خاشاک و زەبڵ و ئەم شتانەدا. ئەوە بوو ئەو شەریکەیە کە لەوێ بوو کارەکەی کرد دوورخرانەوە شەریکەیەکی تر هێنرا. ئێمە لە 2014ەوە هەتاکو 16 ئۆکتۆبەر لە بەغداوە پارەی پاکردنەوە بۆ کەرکووک نەهات. ئێمە توانیمان میکانیزمی دروستکەین کەوە خەڵک هاوکاری بکا بۆ ئەوەی خۆڵ و خاشاک و زبڵیان هەڵگرن لە بەردەم ماڵەکانیان و لە هەمان کاتیشدا ئێمە بە پارەی پیترۆدۆلار کە لە هەرێم وەرمانە کرد چونکە بەغدانەی ئەداینێ بەوەشەوە ئەمان توانی وا بکەین هاوکاری ئەو کۆمپانیایە بکەین کەوا بتوانێ شار پاکاتەوە. شار تا 16 ئۆکتۆبەر شارێکی جوان بوو. ئەوانەی کە هاتن لە 16 ئۆکتۆبەر و ئەمەلیان کرد سەیریان پێ هات کە کەرکووک بەو جۆرەیە و پاکە و چونکە ئەمانە زۆری خەڵکی بەسرە و جنوب بوو ئەو شوێنانە بوون کە خۆیان لە ناو زبڵا خنکاون ئەتۆ ئەگەر متابعی بەسرە بکەیت ئەبینی لە چ حاڵەتێکدان. ئەمڕۆ کەرکووکی جوای دەهاتووە. بەڕاستی کەرکووک ئیدارەی نییە، کەرکووک ئیدارەیەکی سەعیفی هەیە. ئەو ئیدارەی لە کەرکووکە خۆی بە موەقەتە زانێ لەبەرەوە خەریکن بەژەوەندی شخصی بۆ خۆیان لەم لاو لەولا پەیدا بکەن. یونا ڕێگا هەیە کە تۆ بتانی شار پاک ڕاگریت، ڕێگە زۆرە خەڵک هاوکار ئەبێت و ئێمە یعنی ئەو کاتانەی کە لەوێ بووین زۆر بەڕوونی دیار بوو کە خەڵکەکە ئەگەر تێبگەێنرێن بۆچی داوای شتێکیان لەیەکەن هاوکارە دەبن. دکتۆر، دەوێت دوایین پرسیار لێ بکەم. دوایین ژماری ڕۆژنامەی ڕووداوە بەڕێز ڕەفەت عەبدوڵڵا دایمکەوی سیاسیشێتی دەڵێت بەڕێز نەجمەدین کەریم هیچ پەیوەندێکی بە ڕیزەکانی ئێمە نەماوە لە 16 ئۆکتۆبەر کە کوێیە هەولێر ئەو ئینتیمای حزبی و لایەنی خۆی هەڵبژاردووە. وەڵامت بۆم پرسیارە چی؟ وەڵامم تەنها ئەوەیە دیارە ئەم برادەری کە ناوت برد هەولێر بە کوردستان نازانێت. دیارە سێ ئەندامی تری مەکتەبی سیاسیش کە لێرەن ئەوانیش ئینتیمای حزبیان گۆڕیوە. من پەیوەندیم بە ڕەفەت عەبدوڵڵا نەماوە، بەڵام پەیوەندیم بە یەکێتی نیشتیمانیەوە بەهێزە لەگەڵ برادرانی مەکتەبی سیاسی، لەگەڵ برادرانی سەرکردایەتی و هەروەکو باسیشمان کرد پێشتر. دوێنێ جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان لێرە بووە و لەگەڵ یەکتریا دانیشتین. هەندێک خەڵک بوونە بە مۆرانە لە ناوم حزبە. ئەگەر ئەو کەسانی کەوا گەنجن نەزانن مۆرانە چییە و لە خانوویدارە نەژیاون کرمێکە کە زۆر بەهێمنی دارەکە ئەخوا لە پڕێکە سەربانەکە ئەکەوێتە خوارەوە. جا ئەم برادرانە شەندێکی لەو نەوانن. سپاس بەڕێز نەجمەدین کەریم، پارێزگاری کەرکووک. بەڵێ، بەڕێزانەوەی کە جۆتان لێبوو کورتەیەک بوو لەسەر ڕەوشی کەرکووک، دۆخی ئێستای کەرکووک، دۆخی خۆشی لە نێو یەکێتی نیشتیمانی کوردستان، هەروەها ئەو تەگەرە ئەمنی و خزمەتگوزارانی ئێستا لەبەردەم خزمەتکردنی خەڵکی کەرکووکن لەو پارێزگایە.